دەزانین لێستا لە هەرێمی کوردستان کاتی پێگەیشتنی هەندێک بەروبوومی کشتوکاڵیە و ئەو بەروبوومانەش کە بەرهەم دەهێنرێن دەبێت بازاڕێکیان بۆ بدۆزرێتەوە بۆی بەرهەمی جوتیاران ساغ بکرێتەوە، بۆی ئەو ڕەنجەی کە جوتیاران داویانە بە زایان نەڕوات. لێستادا هەوڵەکان لەگەڵەوەدان کە ئەو بەرهەمانەی کە لێستادا پێگەیشتوون بازاڕێکیان بۆ بدۆزرێتەوە بۆی ساغ بکرێن و هەروەها هەوڵەکانیش بۆیە کە ئەو بەرهەمانی زیادن لە ناوخۆدا هەناردەی دەرەوە بکرێن. ئێمە گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتاکەین لەگەڵ میوانەکەمان جەنابیان جوتیار خالید، جێگری بەڕێوەبەری گشتی کشتوکاڵی سلێمانین. کاک جوتیار بەخێر هاتی، سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس و بەیانتان باش. کاک خالید، هەوڵەکان بۆ بەبازاڕکردنی بەروبوومە کشتوکاڵییەکان بەتایبەت ئەو بەروبوومانەی کە لە ئێستادا کاتی پێگەیشتنیانە لە چ ئاستێکدایە؟ بەڵێ، ئێمە هەموومان ئەزانین کە هەرێمی کوردستان مێژوویەکی دێرینی هەیە لە کەرتی کشتوکاڵ و لە دێر زەمانەوانێ خەڵکانێکی زۆر لە بواری کشتوکاڵ و لە کەرتی کشتوکاڵە کاریان کردووە و لە هەمان کاتیشدا ژینگە و ئاوهەوای هەرێمی کوردستان ژینگەیەکی زۆر لەبارە بۆ ئەوەی کەوا بتوانین ئێمە کشتوکاڵی تێدا بکەین و دوو وەرزمان هەیە، یعنی وەرزی چاندنی زستان و هاوینەمان هەیە کامەوەی کردو ئێمە زۆری بەری زۆری بەروبوومە کشتوکاڵەکان بتوانین کەوا بچێنین. بێگومان یەکێک لەگەڵ چاندنی ئەم بەروبوومانەیە پێویستەکە کە بازاریان بۆ دروست بکەین و لە ئێستادا هەرێمی کوردستان بڵین ئێمە دوو جۆر بازاری بۆ دروست کردن بۆ کە بەروبوومە کشتوکاڵەکان، بازارێکیان بازاری ناوخۆیە و بازارێکیان بازاری دەرەکیە کە ئەمە لە ئێستادا بڵین ئیشی لەسەر کرا و هەوڵ ئەدرێت کە ئیشی زیاتری لەسەر بکرێت لە ئەو بەروبوومانەی کە ئێمە لە زستان و لە هاوینە برا جوتیارەکانمان بەرهەمی ئەهێنن. توانیمانە لە ناوەڕاست و لە باشووری عێراقدا بازارێکی باشیان بۆ دروستکەین، بە تایبەتی بۆ بەروبوومە سەوزەمەنیەکان کە لە ناوچەکانی بازیان و ناوچەکانی پێنجوێنان ساڵانە بەرهەم ئەهێنرێت و لە هەمان کاتیشدا لە بەروبوومە زستانیەکان وەکو گەنم و جۆ ئەمانە توانیمانە کە لە ڕێگەی کۆمپانیاکانی ناوخۆوانێ بازارێک دروست بکەین، بەدەر لەوەی کە بە تایبەتی لە سایلۆکانەوانێ گەنم وەرئەگیرێتەوانێ ئێمە لە ڕێگەی کۆمپانیاکانی تایبەت بە هەرێمی کوردستان بڵین گەنمی جوتیاران جارێک تر بتوانین کە لیان بکڕێتەوانی و هەروەها ساغ بکرێتەوە بەکاربێتەوە جارێکی تر و لە هەمان کاتیشدا وەکو دەرەکی ینی هەوڵی زۆر جدی دراوە بۆی کەوا بتوانین ئێمە لە هەموو ئەو بەروبوومانەی کە هەمانە ساڵانە بتوانین بەشێکی لێ هەناردە بکەین بۆ دەروی وڵات. باش. بەسەن بۆ نمونە چەند ساڵێک دو ساڵەوە پێش پەتاتێکی زۆر نێرایە کوێت و نێرایە ئیمارات و لە ئێستاشدا کار کراوە بۆی کەوا بتوانین بەرهەمی هەنار لە هەرێمی کوردستانەوە هەناردە بکرێت بۆ وڵاتی ئیمارات و دواجاریش بۆ وڵاتانی تری دەروی. کاک جوتیار، ئەکرێ بزانین ئێمە لە چ بوارێکا گەشتونێتە ئاستی خۆژێنی؟ یعنی تەنانەت لە سەوزە و میوەکانیشا ئێمە چ جۆرێکیان پێویستی ناوخۆمان پڕەکاتەوە، لە خۆمان زیایە ئەتوانین بینێرینە دەرەوە؟ بەڵێ. ئەوەی کە ئێمە زۆر زۆر توانی بێتمان کە بگەینە ئاستی ئەوەی کە پێویستمە بە هاوردەکردنی بەربوومی دەرەکی نەبێت لە بواری ئەتوان بڵێم پەلەوەریە، ئێمە توانیمانە کە بگەینە ئاستی ئەوەی کە لە پێویستی خۆمان زیاترمان هەبێت و لە پێویستی خۆمان زیاتر هەناردە بکەنێت دەرەوەی سنووری هەرێمی کوردستان و لە هەمان کاتیشدا لە بەروبوومە سەوزەمەنەکان زۆربەی زۆریان ئەتوانم بڵێم ئێمە توانیمانە کە بگەینەوە ئاستی کە پێویستیمان بە بەروبوومی دەرەکی نەبێت. بەڵام لێرانە شتێک هەیە، مەوسمی چاندن لە بڵین زۆر گرنگە لە هەرێمی کوردستانە. ئێمە عادەتەن لە مانگی چوارەوانێ هەتا مانگی 11 ئێمە ئەتوانین ئەم کاڵایانە، ئەم بەروبوومانە لە ناو هەرێمی کوردستانە دابین بکەین. دواجار لەبەر ئەوەی کە زروفی بڵین بەرهەمهێنانی ئەو بەروبوومانە لە زستانە بارگرانێکی زۆری ئەبێ بەسەر برا جوتیارەکانەوانێ لە ڕووی تەکلیفۆ لە ڕووی تێچوونەوانێ کامەوە ئەکات ئێمە لەو چەند مانگەیە نەتوانین وەکو بەروبوومی ناوخۆی خۆمان بەرهەمی بێنین و پشت ببەسین بە بەروبوومە هاوردەکردن لە دەرەوانێ. باشە کاک جوتیار ببوورە، بەردەوام و بەروبوومانەی کە بەرهەم دەهێنرێن پێشەوەی کە جوتیانی دوای ئەوەی کە جوتیاران گلەیەکی زۆرەکەن بەرهەمەکانیان زۆربەی خەسارە بێت، دەزانین کە ساڵی پار بوو هەڵە نەبم کە زۆربەی بڕێکی زۆر یاخود باڵێن ڕێژێکی زۆر لە تەماتە فڕێدرا، پێم وابێ بۆ ئەم ساڵیش بوو شووتی زۆریان خەسار بوون. ینی بۆچی پێش ئەوەی کەم گلێ و گازندانە بەرز نەبێتەوە لە جوتیارانەوە هەوڵ نادرێ بۆ نمونە پلانێکی درێژخایەن هەبێت بۆی ساڵانە لە کاتی پێگەیشتنی بەروبوومەکانە بیر لەوە بکرێتەوە کە بە چ پلانێ بە چ ڕێگا و میکانیزمێک ئەم بەروبوومانە ساغ بکرێنەوە بە بازاڕ بکرێن؟ بۆ ئەم ساڵیش هەر بە هەمان شێوەیە بێت بۆ لەمە دوای یاخود پلان هەیە؟ خۆی ئێمە برا جوتیارەکان لەبەر ئەوەی کە خۆیان دایمەن بە دوای ینی حەزەکەن کە. بەروبوومەکانیان بە زووترین کات بەرهەم بگات و و بگاتە دەستی هاوڵاتیان و بە بازار بکرێت. دایمەن ئەو بەروبوومانە هەڵئەبژێرن کە زۆر زوو پێ ئەگات و بە زوو ئەگاتە بازارەوانێ. ئەمە یەکێکە لە سەبەبەکانی کە بۆتە سەبەبی ئەوەی کە کێشە بۆ ئێمە دروست بکات. بەسەر ئێمە لە بیت لە منطقەی بازیان نزیکەی تقریبا ئەتوانم بڵێم 13000 خانووی پلاستیکیمان هەیە. ئەم 13000 خانووی پلاستیکیە زۆربەی زۆری برا جوتیارەکانمان لە حدودی تقریبا 9 بۆ 10000 خانووی پلاستیکی تەنها خەیارەکات. لەگەڵ لە کاتێکشا ئێمە ڕێنمایمان کردوون یانی تەوجیهمان کردوون کە مەرج نییە تۆ بەردەوام خەیار بچێنی بەڵام لەبەر ئەوەی خەیار بەروبوومێکی سەریعە و زوو ئەگاتە دەستی هاوڵاتیان و قازانجەکەی زۆرترە بۆیە قازانجەکەشی نەخێر کە زۆر بوو قازانجەکەی کەمە بێتوانێت وەکو جەنابتان ئاماژەدەن پێیا کە دواجار نەتیجەی زۆر بوون و لە پێویستی خۆمان زیاتر ئەبێت و ناشگات جنوب و بڵێ ناوەڕاست و باشووری عراقیش پێویستیان پێ نابێت ناچار براجوتیارەکان بەو شێوەی کە فرێنە سەر جادەکان و ئەڵێن زەرەرمان کردووە. بەڵام ئەگەر بێت و مەسەلەن بە شێوەیەکی پلان داڕێژراو ئێمە کە تەوجیهیانەکەین ئەڵێن کاکە پێویست ناکە تۆ هەموو بێتەکانتان بکەن بە خیار ئێمە مەسەن چەندین بەروبوومی کشتتوکاڵی ترمان هەیە ئەتوانن ئێوە ئەم بەروبوومە کشتتوکاڵیانە بکەن بۆی کە هەم بازاری هەم بازاری ینی ناوخۆش پڕ بێت و پێویستیش ناکە مەسە ئەو هەموو خیارە ناو بازارە هەبێت بەزی تر ئەمە پێویستی بە چیە؟ پێویستی بەوەیە کە ئەوان خۆشیان ینی دوای جوتیارانیش هۆشیاریان نییە لە ڕووی ئەگەر هۆشیاریان نییە بۆ خولیان بۆ ناکەنەوە ڕێنمایی بکرێن تەنانە چ جۆرە خەیارێک چ جۆرە تەماتەیەک چ جۆرە تۆوێک بەکاربهێنن چ بەرهەمێک لە چ مۆسمێکە ئەم ڕێنمایانیان پێیرێ؟ من بە خۆشحاڵیەوە ئەڵم ینی لەخوا بەزیاد برا جوتیارەکەمان ئێمە ئەمڕۆ کۆمەڵێک جوتیاری زۆر زۆر نمونەیمان هەیە و زۆر زۆر هوشیارن و زۆر بە باشی ئەزانن مەسەرەن کە ئەو بەروبوومە کشتتوکاڵی کە چێنن چی لێت و چۆن بتوانن کە ئیشی لەسەرکەن بەڵام دواجار وەکو وتم ئێمە گرفتمان هەیە کە ئیش پێویستمان بە سەرپەرشتیارێکی ڕاستەقینە هەیە بۆ پرۆژە کشتتوکاڵەکانی جوتیاران بۆ ئەوی کەوا بتوانن ئاراستەی جوتیاران بکەن بە شێوەیەکی بەردەوام و لەژێر چاودێری و لەژێر ڕێنمایەکانی ئەوانە بن و ئێمە بەردەوام لە ڕێگەی لقە کشتتوکاڵەکانمانەوە لقەکانی ڕێنمایی کشتتوکاڵیەوانەیە بەردەوام ئێمە هەوڵمان ناوە کە ڕێنمایی جوتیاران بکەین بەڵام خۆشببختانە ئیسا کە یاسای سەرپەرشتیکردنی پرۆژە کشتتوکاڵەکان بەڕێگاوەیە و ڕێنمای پێدەرەچێت و ئینشاءاللە لەم لە ساڵی ئایندەدا ینی چاڕانی ئەوەکەین کە بکەوێتە باری جێبەجێکردنەوانەیە کە ئەمە بەشێکی زۆر زۆر لە ئەتوانم بڵێم ئەو کێشە و گیروگرفتانی کە برا جوتیارەکان هەیانە هەم لە ڕووی جۆرایەتی بڵین بەروبوومە کشتوکاڵەکانیان کە لە بەیتی پلاستیکیەکانن یاخود لە زەویەکانیان ئەیچێنن چارەسەری بکات و هەروەها ئینشاڵڵا لە ڕووی quality شەوە زۆر شتی پێشبینیەکەین کە زۆر شتی باش بەڕێگاوە باشە کاک جوتیار بۆچی بیر لەوە نەکراوەتەوە ڕەنگە لە ئێستادا بیر لەوە کرابێتەوە بەڵام پێشتر بیر لەوە نەکراوەتەوە کە بۆ نمونە کارگە دابمەزرێنرێت بۆ ئەو بەرهەمانەی کە ئێستا باست کرد کە جوتیاران هەندێکیان تەنها لەبەرئەوەی کە زوو پێ ئەگات و قازانجێکی باشیان دەست ئەکەوێت و گاتە دەستی هاوڵاتی کە ئەمەش ڕەنگە مافێکی خۆی بێت لەبەرئەوەی زۆربەی جوتیاران بژێویان لەسەرە و بەرهەمانەیە کە پێدەگەن و دەخرێتە بازاڕەوە. گەر کارگە هەبێت بۆ ساغکردنەوەی ئەو بەرهەمە زیایانەی کە هەیە بۆ نمونە تەماتە یاخود هەر بابەتێکی دیکە پێم وابێ یەک کارگەمان هەیە کارگەی تەماتی شار دۆشاوی شارەزوورە گەر ئەم کارگانە زیا بکرێن بۆ ساغکردنەوە یاخود با بڵێن ئەو هەموو بەروبوومانەی کە هەیە و زیایە لە ناوخۆ و دەریشەوە ڕەنگە پێویستی پێی نەبێت بتوانرێت لێرە بە پیشەسازی بکرێت باشتر نییە؟ لە ئیستادا ئێمە زۆر پشتیوانی لەو پرۆژەیەکەین وەکو جەنابت ئاماژەت پێیاوە لە ڕێگەی وەبەرهێنانەوانەیە ئێمە هەوڵێکی زۆرمان داوە کە خەڵکانێکی زۆر بتوانن بێنە ناو وەبەرهێنان لە بواری کەرتی کشتوکاڵدا لەبەری ئێمە بەروبوومێکی زۆرمان هەیە بەڵام لێرانە یەک شت هەیە ئەو کارگانی کە دائەنرێن ئێمە ئەبێ ئەو کەرەستەیانی کە پێویستیان پێێتی لەسەر ئەساسی quality بۆیان دابین بکەین یەکێکە لەو شتانی کە لە ئێستادا ئێمە ئیشێکی زۆر زۆرمان تیا کردووە کە بتوانین ئەو بەروبوومانی جوتیاران لە ئاستێکدا بێت کە بتوانین بۆ بابەتی بە پیشەسازیکردن بگونجێت و دواجار بە شێوەیەکی تەندروست بگاتە دەستی هاوڵاتیان. لەگەڵ وەبەرهێنانە تەنسیقێکمان هەیە کە چەندین پرۆژەی کشتتوکاڵیمان هەیە کە ئێمە توانیمانە کە لە بواری کارگە مەسەلەن بۆ ئێمە کارگەی دروستکردنی مشتقاتی بڵین گەنممان هەیە لە گردەبۆر لە پێرەمەگرون کە هەموو بابەتەکانی مەعکەرۆنی و ساوەر و ینی ئەم بابەت مشتقاتانەکە ئیشاڵە لە لەم نزیکانەدا ئیخاتە بازارەوانێ. کارگەی پاکێجکردنی بەروبوومە کشتوکاڵەکان هەیە و لە ئایندەشا کارگەی بڵین زەیتی زەیتون هەیە کە لە ئێستادا لە زۆربەی زۆری بازارەکاندا بڵین بەرهەمەکانیان خستۆتە بازارەوە هەیەە و کارگەی تریشێ ئینشاڵە ئێمە لە ئێستادا لە دراسەکردنانی و لەوایان کە ئەگەر بزانین ئەگونجێت و بتوانین ئەو بەروبوومەی کە بۆیان دابین هەمان بێت و بتوانین بۆیان دابین بکەین بە مەرجێک وا بێت کە بەروبوومی جوتیاران ساغ بکەنەوە هی ناوخۆ. کاک جوتیار ئەم پلانانە تەنها لە گفتوگۆکردنتان گفتوگۆکردندان لە ئێستادا یاخود کراون بە پلان و جێبەجێ کرێن؟ ئەوانەی کە ئاماژەم پێ ئیستا لە ئێستادا هەمووی جێبەجێ کراوە و وە لە هەمان کاتیشدا ئێمە کارگەی جپسی لیزمان هەیە و جپسی وەبزانم لۆ نایە شتێکی وایە ئەو دوو کارگەیە بەرهەمێکی زۆری پەتاتەی جوتیاران ساغەکەنەوانێ. زۆر باشە کەواتە توانین بڵێین بۆ ساڵی ئایندە کەیەتەوە جوتیاران بەو شێوەی کە لەم ساڵ و لە ساڵی لە ساڵانی ڕابردوودا هەیان بوو کێشیان بۆ دروست نابێت ئەگەر بێت وەم پلانانی کە باست کرد جێبەجێ بکرێن و فریای ساڵی داهاتوو بکەون. بەڵێ خۆی بە کەرتی کشتوکاڵ و پلاندانان بە کەرتی کشتوکاڵە پلانێکی درێژخایەنە ینی بەسەر بڵین بە شش مانگ و بە ساڵ احتیممالی هەیە زۆر هین نەبێ بەڵام من ینی پێشبینی ئەەکەم کە ساڵی ئایندە لە ئەم ساڵ باشتر بین و بتوانین کە باشتر ئیش کار بکەین بۆ ساغکردنەوەی بەرەوبوومی جوتیاران و و هاندانی وەبرهێنان و دروستکردنی کارگە بۆ ساغکردنەوەی بەروبوومە کشتوکاڵیەکان. باشە زۆر سپاس باشە ئەگەر ڕانکۆ تۆ هیچ پرسیارێکت نەمابێت سپاس بۆ جوتیار خالید جێگری بەڕێوەبەری گشتی کشتوکاڵی سلێمانی سپاس ماندوومان کردی بەخێر هاتی. زۆر سپاس.